جەمیل، هەندێک ڕێوڕەسم و چالاکی بە بۆنەی نەورۆزەوە بەڕێوە دەچن، بزانین ئەو ڕێوڕەسم و چالاکیانە چین؟ جەمال ئەم کاتەت باش فەرموو. بەڵێ بەڕێزان ئەو دیمەنانەی دەیبینن ڕێوڕەسمێکی تایبەتە بۆ ڕێزلێنان لە هێزی پێشمەرگەی کوردستان کە لە شەقامی سالم لە شاری سلێمانی بەڕێوە دەچن. ئەمڕۆ بڕیارە کۆمەڵێک چالاکی لە شاری سلێمانی و لە تەواوی شار و شارۆچکەکانی کوردستان بە بۆنەی جەژنی نەورۆزەوە بەڕێوە بچن. ئەوەی کە دەیبینن وێنەی ڕاستەوخۆن یەکێکە لەو چالاکیانەی کە بەو بۆنەیەوە بەڕێوە دەچێت. وەکو ڕێز لێنانە لە هێزی پێشمەرگەی کوردستان. دیارە مامۆستایانی ئاینی و تەواوی چین و توێژەکانی هەرێمی کوردستان بەشداری لەو ڕێوڕەسمەدا ئەکەن کە بۆ ڕێز لێگرتن لە پێشمەرگە ئەنجامی دەن. بەڵێ بەڕێزان ئەوەی دەیبینن وێنەی ڕاستەوخۆن لە شەقامی سالم لە شاری سلێمانی بۆتان ئەگوازینەوە چالاکیەک بەڕێوە دەچێت ڕێوڕسمێک بەڕێوە دەچێت بۆ ڕێزلێنان لە هێزی پێشمەرگەی کوردستان لەگەڵ ئەوەشدا لە شاری سلێمانی کۆمەڵێک چالاکی دیکە بە بۆنەی نەورۆزەوە بەڕێوە دەچن. بەڵێ دیارە ئەمساڵ یادی نەورۆز بە زیاتر بە دروشمی نەتەوی و سرودی نیشتیمانی بەرز ڕادەگیرێ لە تەواوی شار و شارۆچکەکانی کوردستان چالاکی بەڕێوە دەچێ بەڵام هیچ ئاهەنگێک و گۆرانی خۆشی و شادی لە چالاکیەکاندا بەڕێوە ناچن زیاتر سرودی نیشتیمانی و دروشمی نەتەوەیی دەگوترێنەوە. دیارە تۆڕی میدیای ڕووداویش لە کاژێر پێنج لە تەواوی شار و شارۆچکەکان پەیامنێرانی ئامادە بن بۆ ڕووماڵکردنی تەواوی ئەو چالاکی و ڕێوڕەسمانەی کە بە بۆنەی جەژنی نەورۆزەوە بەڕێوە دەچن و ئێستاش پێکەوە گوێ دەگرین لەو سرودە نیشتیمانی کە لە شاری سلێمانی دەگوترێتەوە. بوونە پشت و سەنگەری ئێمە بوونە پشت و سەنگەری ئێمە ئەی شەهیدان ئەی.